تنها کمتر لە 20 ڕۆژ ماوە بۆ ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عراق کە ماوەی 18 ساڵە ئەنجام نەدراوە لە شاری کەرکووکیش تا دێت بانگەشەی هەڵبژاردن چڕ دەبێتەوە لەلایەن سەرجەم ئەو حزب و لایەنانەی کە بەشداری پرۆسەکەیان کردووە بەحوکمی ئەوەی کە پێگەی پێگاتەکان لە شارەکەدا نزیکە لە یەکەوە وەژمارەی کورسیەکانیش کەم کراوەتەوە تەنها بۆ 16 کورسی لەبەرەوە بانگەشەکان چڕ بوونەتەوە و لە کەرکووک ده هاوپەیمانێتی و پێنج لایەن و سێ کاندیدی سەربەخۆ بەشداری پرۆسەی هەڵبژاردنیان کردووە و کێبڕکێنە بۆ 16 کورسیە بەڵام ئەوەی کە باسی لێوە دەکرێت ئەم هەڵبژاردنە تاقیکردنەوەیەکی سەخت دەبێت بۆ سەرجەم ئەو لایەنانەی کە لە ماوەکانی ڕابردوودا تاقی کراونەتەوە لەلایەن خەڵکی کەرکووکەوە بەڕادەیەک سەخت دەبێت کە ئەستەمە بە ئاسان لێی دەربچن وەکو ئێمەش لەناو خەڵکاین ئاماژە بۆ دەکەن کە ئومێدیان بە لیستێکی نوێ هەڵچنیوە کە نەوەی نوێ و وەکو نەوەی نوێ خۆشی بانگەشەیەوە دەکات کە چاویان لە دەستی ئەوەیە کە دەسەڵاتی شارەکە بگرنە دەست و پارێزگارێکی خزمەتکار بۆ کەرکووییەکان دابنێن و بەرنامەیەکی نوێ بێننەکایەوە کە جیاواز لە هەموو بەرنامانەی کە لە ماوەکانی ڕابردوودا بە کەرکووکیەکان دراوە کە جێبەجێش نەکراوە وە نەوەی نوێ بانگەشەی دەکات و بەنیسبەت براوەی هەڵبژاردنەوە لە چاو کورسیەکانی ئەنجومەنەکەوە ئەتوانین بڵێین ئەو لایەنانەی کە بتوانن بۆ ئەم هەڵبژاردنە سێ بۆ چوار کورسی بێنن ئەتوانین بڵێین ئەمانە ئەبنە براوەی هەڵبژاردنی ئەمجارەی پارێزگای کەرکووک